ئەحمەد بناوی شۆڕەکاری سیاسیە لە کەنەداوە میوانی کوردستان 24 بۆ گفتوگۆکردن و کەروشەویکردنی هێرشی ئیسرائیل بۆ سەر ئێران. ئەم کاتتان باش بەڕێز ئەحمەد، پێش هەموو شتێک چاوەڕوانی چی دەکرێت ئێران وەڵام دەداتەوە بە زووی؟ دەستپێکی سڵاو بەڕێز بە هەموو بینەرەبووی سەرەت کوردستان 24 سەبارەت بە پرساتە ئەستوێ باوەڕێدامە کو ترامپی یعنی دەبێتن کو نەبێت شارێکی بکەتن کو ڕژەما ئیرانی یەکجاریش ببێتن ئەس باوەریا منە بەس دەبێتن بهێتن سەرمێزا گفتوگوێ و وان هەمی شەرت و مەرجێت ئەمریکا ڕازی ببێتن و دەستبەردار بێتن ژێوەیەکێکی ئەتۆمی. بس بلکو وکو پیوست افغانستان دنیا پربنه چونه و هر چند افرشا سر ایران هادی کرن کو هر آگهداری امریکایه بس فی باردم ابتنی بو هندی بو کو یعنی برحتی اسرائیل کو او پروپاگاندا بری ایرانی بو خود کرو کو سوپر پاور کل رو شرطان آوین و بلگری که حوصایه های و هر شک به سر ده همی برجوانگت امریکا و اسرائیل و روشندن آوین تگتن و دکتن آگر دوری او همی پروپاگاندا بون هکتشان حساب برحتی کو بچن فرماندرت هرد بلند یت ایرانی بکنه آرمانج و برحتی و بنگهت اتمی و سیستما برگریه بنگهت موشکی یعنی ویگاوی یعنی اوه کتر بجن ده سیکولوژی یعنی اوه ایران به هر کسی که دیار بیتن که ایرانی او همی پروپاگنده بو و حتی خلق ایرانی بخوشی یعنی از باورم اوه بوه چنده بو که هشتا شانسه که ایرانی یمای که بهتن اف کمبونا بهتن اکشن با بهتن جی گل امریکا برینید خاره و دیسان جی یعنی دیف او دا خواست امریکا جد کتن پیرازی ببیتن و دست چکی اتمی بردتن یعنی اوه باوریا منه. باشە بەڕێز ئەحمەد با بەم شێوەیە ئەو پرسیارە بکەم کە ئەم هێرشە بۆ سەر ئێران چاوەڕوان کرا بوو؟ من پێم وایە چاوەڕوان کرا بوو چونکی ژبەر چێ ئەvە چەند کۆمبۆنە هاتەکردن مابەینە ئەمریکا و ئیرانێدا ئیران gelek نەهات سەرمێزا گفتوگۆ و ئەو شەرت و مەرجێت ئەمریکا قبول نەکردن هەکەر ئیرانی ئەف شەرت و مەرجە زیاتر هاتبان قبول کردن و گەل ئەمریکا فرێت کەتبا ئەس باوەرم ئەvê هێرشێ نەهات ئەنجامدان بەس هەرچەندە کو ئەvە پشتی vê هێرشێ د ئیران د زمانێکی دی د gelek یعنی نەرماتی دهێت سەرمێزا گفتوگوێ ئەگەر ببێتن ئەف سیستەمە ببینیتن. باشە کەواتە گەیشتبوونە ئەو چۆنەڵێت قەناعەتە کە ئەم گفتوگۆیانەی کە لەگەڵ ئێرانەکرێت بێسوودە یاخود ئەم دانیشتەی کە ڕۆژی یەکشەمە بڕیارە ئەنجام بدرێت ئایا پێیان وایە بوو کە لەم دانیشتەش هیچ دەستکەوتێک نابێت بۆ ئەم کێشە با بڵێن چارەسەرکردنی ئەم کێشەیە واتە ناومێد بوون لەم دانیشتەی کە ڕۆژی یەکشەمەشە بێت؟ من پێوا بوو یعنی کو یەکەم تشت ئەس بێژم یعنی کو هەر کەس گەهشت بوو وێ باوەریە کو ئیران ینی vەجارێ ڕاستی gelek نێزیک ببوو کو دەست بە ئینانە چەکێ ئەتمی یعنی ئەمریکا و ئیسرائیل و هەمی دنیاژی گەهشت بوو وێ باوەریە یعنی بەلکی چەند هەیڤەکێت بهێندایان ژی ساڵەکەدانی gelek نێزیک ببوو vêcarê giftugû gelek cidî bûn. Ez bawerim heker zarbekê wisa Îranê nedaba Îranê ev kêmatiya antenezele hemî nedkirin û vê giftû hat bajî daya bê encam bîtin. Başa. Kate çarenûsî danîştinê rojî yekşema çî lê dêt? Danûstan û giftûgo tewaw bû kotayî pê hatû binbesta êtir hêriş dest pê kat yaxud emelî ew heye umêdî ew heye ke danîştin hebet û danûstan bikire. امید هیا یعنی بس او جی هیا هکر سیستما ایرانی اگر ببیتن دست حالات آوی بمینیتن نکه چارنوس آوی دست ایرانی خدایه و جا اگر ایرانی براستی جی بهتن گفتگو بکتن و دست چک اتونومی بردتن شانسه که وی هی
چونکی از باورم ترامپی نبتن شرکت دیگه مازن نافچه ریب دادن دی وقتی دا و هر چنده که امبر خوب دینجی سیستم ایرانی که افهمی پروپاگاندا بود تشتکی واسانه بود که خلکی بحث کرو میدیا بحث کرو زانن که ایران چه بگیریه که واسانی نه یا چه فروکت پیشکفتی نه یعنی چه یعنی تشتکی واسانی نه او پروپاگاندا کرد بس اول تنه بهم دی مازن کرد چونکی پتر بو ترساندنا ولات گلک ولات عربی بو و مثلا تجاری بونو مثلا ما بين روسيا وامريكا وصين وامريكا تشد هوصا يعني هر ايكي هندك حواله خو يعني برجوان يا خدا كات اينانو مازند كرن بس انه كايران دوره كده باشياء ايران هين ايران ايجي اوا يعني از باورم ايران دي برسبه كدتن از باورم بس دي تن برسبه كواسط دتن كوبشيتن بس تن خلقي خو راضي كتن وقت جاري درج دي مديتي هندك برسدان بس دي برسبه كواسط بيتن كنا كوجن زار رقم مثلا نل امريكا بكتن ونل اسرائيل بكتن تن دي ايجبو بس بوناف بلكي برسبه كدتن و وقتی بس ایران ده بریار خودتن یعنی ده دانستاندنا هکر ایشان به نهت کرنجی هکر ایشان به نهت کرنجیش بر اوراف شاهی دهت دای خستن یعنی ده بچه که تأخیر ترکن و دانستاندنی بس امریکا هکر گرین خارج جاری در زمانی که دیگر ایرانی آخریتن و ایران از باورجی بریم باشا برز احمد اگر هاتو ئێران وەک جەنابەت ئاماژەکەیت بەرسێکی دایەوە وەڵامەکەی بە جۆرێک نەبوو کە زۆر زەرەر و زیانی هەبێت کەواتە ئێران ئومێدیەوەی هەیە کە دیسانەوە لەسەر مێزی گفتوگۆ دابنیشێت یاخود ئەم هێرشەی کە ئێران ئەیکاتەوە بە پێچەوانە ئەوش کە چاوەڕوان کراوە و ئێران دەڵێ کە من هێرش ئەکەمەوە ئەمە خەونی دانوستان و ڕێککەوتن لە بارەبات ئەو هێرشە یعنی چاواز بێژم یعنی ئەس بێژم دە هێرشەکەی کەتن بس او هرش وکی هرش بره به انجام بیتن ده دست به که بریکه که ده امریکا آگهدار کردن وکی بره ده چند صاروخ کد بالاستیک باوت هندک جها بس ظاهر اک نابیتن بو عسکر امریکی تن ده بو ناف تشتکی واسا بکتن یعنی حتی باوت هندک اسرائیل جی باوت اسرائیل جی تشتکی واسا بیتن تن رمزی بو ناف بیتن بس پشتی هنگی ده چیت سرمزه دانستاندنی و ده همی شرط و مرجعیت امریکا و اسرائیل راضی ببیتن اگر نه هندک جرا وقت شهر آگرک دست بید کردن تونزانی خانی او آگرک چند مازن بید هندک جرا کنترولا امرو بیدرد که بیتن آنجی او تا پلان بکریش قالب خود درد که بیتن مسئله بیتن هکر ایران هکر نوکه هرشک بکتن یاتن آنجی مالیشیات توی یعنی هندک هرشتن بکن سر بنگهت امریکی آنجی سر برجواندیت امریکی اسرائیلی و دانستاندن رد بکتن از بارم وگابه اوده تن ده اختیار مینیتن اوده بی دوماهی که رژیم ایرانی هر ده اوه بیتن رخوش کرک بو خلقی مال ایران خوشی یعنی رابن سرخوا و راپرین دست بکتن و هکب تبی شرکه وسط اوده دوماهی که ایرانی بیتن بجاز بارناکم ایران یعنی و پلوژریتن اجبرم دیز بجم ایران از باورم کده سرمزه دانستان رین خاره و ده وان همیشه تو مجد امریکا ده قبیل کتن باشه برای زحمت اگر هاتو ایران وەڵامی ئیسرائیلی دایە و پێت وایە ئەمریکا تەماشاچی دەبێت لە کاتێکا کە ترامپەڵێ ئێمە پشتیوانی ئیسرائیلی وەکو پێشترژیم گوتی هەکەر ئیرانێ ینی سەرەوێدا ئەو هەبیتن کۆ یا جددی بیتن کۆ دێ بەرسێ دەتن برسوه ده چاو دادن برسوه تن چک دست ایران ده هیکو برسوه دادن یعنی افسار رو خیتن یعنی چه بجم فروک پیشکفتی نینه نشم چرنگی دی هر شی بکتن هکر یا جدی بیتن و ظاهر کامازن بگیتن اسرائیل یعنی بگیتن برجواندیت امریکا وگا بده امریکا به برسوه نامینیتن چونکی به جاری اوه ترامپ نوکی بجم سروکی بره جو بایدنی بیتن وگا بده ایران ده برسه کات تنت ورگیرتن و کی مگوتیجی اوه ده بید دوماهی کا رژیم ایرانی باشه برای زحمت ام هرشی که اسرائیل کردویتی سر ایران تنیا اوترید که اسرائیل یا خود امریکاش لگلتی بلام چون که استا امریکا لناو هنگاوی دانستان لگل ایران دا بویا بشوی نشانه داره که تنیا بس اسرائیل
من أبى هرش يعني إسرائيل وأمريكا جت بتن يعني ما داخلي بجنوب وما هرشه بس إسرائيل تشتكي ناكتن بيكو رازمنديا أمريكا وكم زانيجي بريكو دانوستان دست بكنجي برئيس نتنياهو الأمريكا ودا ترامب نشتي خارجي ويعني أفضل دانوستان دست بكن أفهمية هاتي سر آخر تين كو دست بك دانوستان بهن كرنو هكا دانوستان دنا جه خونكر ويقابي يعني بهنگاوا ديفدا أفابو باشە کەواتە ئەگەر هاتو ئێران وەڵامی دایەوە پێتان وایە ئێران ڕاستەوخۆ وەڵامی ئیسرائیل دەداتەوە یاخود ئەو بنکە سەربازیانە ئەکاتە ئامانج یاخود ئەو کونسڵخانانە ئەکاتە ئامانج کە هی ئەمریکان و لە وڵاتە با بڵێن نەناوچەکەن هكر أباب تني هرشك بيتن تنيش بو يعني كوبيكي بيجن سري خدا يا راضي بيتن جفتو جو بلدان بيتن او بشرط مجد أمريكا راضي بيتن ده هرشك السمبوليك بيتن هرشك السمبوليك بيتن بلكي ده چند صاروخ فقط إسرائيلي وركتن يعني بلكي بنجه هيدوت عسكرية أمريكي ده بس بيشتر أجهدار كتن وكي بري بيشتر أجهدار كتن ده چند صاروخ قلدتن بس زارك مازن نابيتن زارك نابيتن يعني ديف رنگی بیتن بس هكر اوه شر اختیار کرد يعني از بار ما بده دمای به سیستمی بیتن سیستم فاشیست ایرانی و وگاوه ده رقم مالیشات خوشی کانه چش دسته بده هرش کنسولاری امریکی بکتن یعنی بنگهت امریکی بکتن یعنی او اف ولاتت او فروکش رابون یعنی هر برجواندی که امریکی آنیا اسرائیلی کابوی تیش آسانتره برای درونا برای صاروخا بگه به چش دسته بیتن دیکتن یعنی هر جهتی بشتن رشات نابین. بەڵێ سپاس بۆ ئەحمەد بناوی شرۆڤەکاری سیاسی لە کەنەداوە لەگەڵمان بووی تایبەت بە هێرشی ئیسرائیل بۆ سەر ئێران لە بەرەبەیانی ئەم.